لە 24 مانگی رابردوو کۆماری ئیسلامی ئێران لە سنووری برادۆز دەستی بە تۆپباران کرد. 12 ڕۆژە سنووری برادۆز لەلایەن کۆماری ئیسلامی ئێران تۆپباران دەکرێت. 8 گوندی ئەم ناوچەیە بە تەواوەتی چۆڵکراون. دوو قوتابخانەش قەپات بوونە. دوازدە ڕۆژە تۆ بەردەوام هەتا ئەو دەخەی من تو قسەیەکەی ئێستا بەخۆ گوێ لە دەنجێ ئەوە دەستی پێکردەوە. شەو ڕۆژ بەردەوامە. لە گوندی بنڕشکینین. ئەو گوندەی نزیکەی دەماڵ لێی نیشتە زێن. 12 ڕۆژە بەهۆی تۆپبارانی کۆماری ئیسلامی ئێران ئەم گوندە بە تەواوەتی چۆڵکراوە. ئەوەی لێرە دەبیندرێت تەنها ئاژەڵ و پەلەورەکانن. بە تەواوی چۆڵکراینەوە. گوندی بنپەرێز کەتینە چۆڵکرایە، بنپەرێزە چۆڵکرایە، بەنێ چۆڵکرایە، دەرهۆڵ چۆڵکرایە، بنی ڕەشچینە چۆڵکرایە، بەرچیخە بێواسی سەرو تا ئەگاتە بێواسی خوار و بێواسی خوار و من لێرە مایمە. ینی ئەو گوندانە هەموو چۆڵکرا. هەمویان چۆڵکراینە لە ترسێ تۆپبارانێ شەو ڕۆژ تۆ قەسف بەردەوامە. تەنها لە سنووری برادۆز نزیکەی 500 جوتیار زیانیان پێگەیشتووە. 8 گوندی سنوورەکەش بە تەواوەتی چۆڵکراون. نزیکەی 50 خوێندکاریش لە خوێندن بێبەش بوونە. وڵات حەسەن، کورسات نیوز، برادۆست.